عبدالرحمن سلاو دەبێت و ئەم کاتت باش چ زانیارییەکی نوێت لای سەبارەت بە گرتبوونەوەی ناڕازی موچەخۆران. بەڵێ سلااو لە ئێوە لە بینەرانی بەڕێز لێرە خۆپچاندەران مامەسان و فەرمانبەران و پارێزەران و هونەرمەندان و کۆمەڵێک پەرلەمانتار لێرە ئامادەن لێرە خێمە هەڵدراوە بەردەوام بن ئەڵن لێرە ناکشێنەوە لێرە ناڕۆین هەتاک و وەڵامی ئەو وەڵام وەرنەگرین کە ئەویش وەڵامی گەڕانەوەی مافی فەرمانبەران و مامۆسانە من لێرە ئەچمە لای دکتۆر یووسف لێرە لەگەڵ خۆپیشاندەرانە بۆ پشتگیری خۆپیشاندەران هاتووە. ئەگەر دکتۆر بێت ئێرە بەڕایەوە بە ڕێزە سەرۆکی پەرلەمانی پێشوی کوردستان بوویت و تەسەورەکەی حکومەت بتوانێت وەڵامێکی مۆقرەخەر بە فەرمانبەران و مامەسان و تەندروستکاران بنەوە کە ئێستا لە دۆخی سلێمانی یا دۆخی کوردستان بەگشتی خۆپیشاندانێکی گەورە بە خۆی ببینێ. سلااو بۆ ئێوە بۆ بینێرانی بەڕێزی کێنێن لە ڕاستیە ئەم دەسەڵاتی ئێستا لە هەرێمی کوردستان هەیە لە دۆخێکە کە چاککردنی زەحمەتە. بەڵام من دڵنیام شاری مەدەنی دوور لە تونند و تیژی ئەتوانەیە کاریگەری خۆی بەجێبێڵە و ئەو حکوومەتە ناچارە بێ مل بە داخوازیەکانی خەڵکدا و ئەو حکوومەتە ناچارە بێ ئەو کارە ناڕەوایانی کە لە ماوەی ڕابردوو کردوێتی بە شێوەی نایاسایی قوتی خەڵکی بڕیوە بە شێوەی نایاسایی موچەی خەڵکی کەم کردوێتەوە ئەو کارە نایاسایانە کۆتایی ببێنێ و بەڕاستی حکوومەتی ئیتحادی عراق لە بەردەم بەرپرسیارەتیە بەرپرسیارەتی دەستوری و من بۆ کەناڵەکان کەناڵ عەرەبیەکانی شەوەم باس کرد حکوومەتی ئیتحادی عراق ئەگەر بە مەبەست بێ یا بێمەبەست پشتگیری لەوە کرد بێ کە ئەم بڕیاری پاشەکەوتی موچەیە لە هەرێمی کوردستان بەردەوام بێ و ئەو پشتگیری ئەوەی کرد بێ لەگەڵ حکوومەتی هەرێم یان ئەو دەسەڵاتی ئێستای هەرێمی کوردستان لەسەر ئەوە ڕێککەوت بێ ئەوە پێشێلی دەستوری عراقی کردووە و بەڕاستی لەبەردەم لێپرسینەوەی دەستوریە لەم ڕۆوە چونکە بەپی دەستوری عراق پێویستە کات حکوومەتی ئیتحادی مەبدەئی مساوات بۆ هەموو هاوڵاتیان و هاونیشتیمانیانی عراق لەبەرچاو بگرێت. بۆیە من دڵنیام خۆپیشاندانی مەدەنی فشاری مەدەنی ئەتوانێت ڕۆڵی هەبێ لە فشارکردن لەم دەسەڵاتە شکست خواردوو بەزیوە. بەڵام پێویستە کات خەڵک کۆڵ نەدات، خەڵک پێویستە کات لەسەر مافەکانی خۆی بەجواب بێ و پێویستی شکات حزبە سیاسەکان هەمووی پشتگیری خەڵک بکەن. ئەگەر خەڵک لەسەر مافەکانی خۆی بەدەنگ نەیە لە ڕاستیە لەسەر مافە سیاسەکانی خۆشی ناتوانێت بیچەسپێنێ و لەسەر مافەکانی لە بەرامبەر بەخاش ناتوانێت بەدەنگ بێ. ئەمەی کە لە سلێمانی بینین لە ماوەی ڕابردوو ئێستاش، ئەمەی کە ئێستا لە هەموو شارۆچکەکانی هەرێمی کوردستانی بینین دەربڕیەوەیە کە خەڵک پێداگرە بە ئیرادەیەکی بەهێزەوە داوای مافەکانی خۆیەکەوە ئەمە زیندوێتی خەڵکی کوردستان پیشانەدا. لە هەمان کاتیشە من ئەمەیەوە وەکو چەندجار باسم کردووە بیڵێمەوە، خەڵک لە هەرێمی کوردستان زۆر زیاتر لەم دەسەڵاتە بێباکە هەست بە بەرپرسیارەتیەکە سەرڕایەوەی موچەیان بڕاوە سەرڕایەوەی کە لە دۆخێکی اقتصادی خراپان. بەڵام ئەبینی بەم شێوە مەدەنیە گزارش لە ڕای خۆیانەکەن ئەو دەسەڵاتە بە پێچەوانەوە هەر شتێک بێتە پێشەوە یەکسەر تەقەلە خۆپیشاندانەکەن خەڵک شەهیدەکەن خەڵک بریندارەکەن. بۆیە هیوادارم بە زووی ئەم ساڵ ساڵی گۆڕانکاری ڕیشەی بە لە کوردستان. بەرزۆکو مامەسایەک بەشداری لە خۆپیشاندانان پێم بڵێ پەیامی ئێوە چی ئەبێت و تا چەند بڕواتان بەو حکومەتە هەیە وەڵامتان بات سەرەتا بە خێراتنتانەکەم بۆ ئامادەبوونتان لەم خۆپیشاندانە ئەمە بە وتریکی جیبارە ئەفوغاندی دەستپێکم کەڵێ هیچ میلەتێک ڕاناپەڕێتە ئازار و سزا داخینەکەات ئەوەی هەبوو کە لێرەن فەرمانبەران نەک بە تەنها بڵین چینی مامۆسە بەڵکو سەرجەم چینی تۆشەکان لێرە ئامادەیان هەیە ئەو چینی توێژە بە هەموو شێوێک ئازارە چێژن ئازاری گەدە ئازاری نەبوونی ئازاری هەمووشتی ئازاری ئەوەی کە ئازادیان لێ زەوت کردن. بەڵام ئەمڕۆ یەکێکە لەو ڕۆژشکۆدارانی جێی شانازی ئێمە کە ئەو هاڵەش مابیز نەگەل لێرە بەڵکو لە هەولێر لە دۆک لە سەرجەم شارە شارچەکانی کوردستان هەر هەمووی خۆرۆشاون وروژاون لەوە تێگەیشتون کە ئیتر ئەتوانین بڵین بەسە لێرە داوەستان لێت چونکە ئەم قوت بڕینە تا ئێستا تەنانەت زاڵمترین دەوڵەتێک ڕژێنێک قوتی نەبڕی واگە سەری خەڵکەکەشی بڕی بێتەمان ئەوانە دەزانیمە بەسمچی و خۆشان لەوە تێگەن. بەڵام سەرکوتکردن تا سەر ناڕوات ئەویان پێڵێ شەڕی جەماوەر بە خەڵک ناکرێت بە حیزب ناکرێت شەڕی میلەت بە هیچ کەس ناکرێت و مانەزانین میلەت کە ڕاپەڕێت و لافاوێکی گەورەی هیچ کەس خۆی ناگرێت لە بەریا ئەوە بەرهەمەکەشی بینین بە چاوی خۆمان و ئەوانشی کە خۆیان جێنەکەن و ئەیانوێ کە ڕوولاڵ بن لە ئاسێمە ئەوەش سەر ناگرێت سبێنێ باش بەرهەمی ئەم خۆپیشاندانە جەماوەری بینی و ئەش بینیم کە ئەوان ئەگەنە چۆ و وێزگی ئەمە لە شوێ بێ دڵنیاتانەکەم با هەموو کەس ئاگای لەمە بێ ئەم خۆپیشاندان و ناڕزاتیانە بەرفراوانترە بێ و بەردەوامی ئەبێ دڵنیاتانەکەم سەرکەوتن زۆر نزیکە و بەردەوام بن.
بس من اسمه لا عندي شكاية تو بيت هرمي ملي تاتشن برواد بويا حكومة هرمي كردستان ولام تاماتو اگر ولام نداره تاتشن ام خوب شند انا بمشوي يسا بردوام شتگنا ما او بنای حکومت و پیز نکنه ای حکومت و زرای حکومت بکار بری من کمال کسند دستیان بسر قوت و خلق و قوتی خلق اگر تو بسر ده صلات اگر تو بزبری هست روش یک بی ام هزشیان لدست دستین ره تو آنا شقامشی خوشبختانی است شقامشی زندو هی بداخل ایم اکو ماموستان زونی گرانین لدرنگانی شو انقلاب بسر درون و بسر قوتی ایم اکرا بله اوه که جوتانه بووتی او بجداروانی خوب شاندران بون که لیره آمدن اوه که الان بردوان بین لیره امینین اوه به ایش شویگلان ادین حتاکو حکومت داوه کاریکان من بوجه بجنکا و خوش الان شتگ نماو بناوی حکومت اوه بله شوخم سپاس عبدالرحمن ابوبکر پیام نریکینین لشهر اسلام.